تمانەوە گفتوگوی زیاتر بکەین بابزانین ئەم هەنگاوانە چۆن و کەی دەستپێکە لەسەر ئەم پرسە بەڕێز هەڵگورد شێخ نەجیب قایمخامی سۆران بەڕێزیان لە سۆرانەوە لەگەڵمان دەبن هەروەها بەڕێز موشیر محەممەد قایمخامی زاخۆ بە هەمان شێوە لە زاخۆ لەگەڵمان دەبێت سەرەتا دەچمە سۆران لای کاکەڵگورد بەڕێز هەڵگورد ئێوارەت باش سوپاس بۆی کە لەگەڵمان بووی سەرەتا دەمەوێت پیرۆزباییتان لێ بکەم دواتر بزانم گرنگی ئەم بڕیارە بۆ ئێوە چییە زۆر سپاس منیش هەر لە ڕێگای کەناڵەکەی ئێوە دەمەوێت پیرۆزبایی لە خەڵکی شاری سۆران و دەوروبەری بکەم لەو ڕۆژە مێژوویەدا کە ئەمە وەکو خۆشتان باستان کردماوەیەکی زۆرە چاوەڕێی ئەو بڕیارن خەڵکی سۆران ئەوا دەمەوێت لێرانەشەوە هەر سوپاسی جەنابی سەرۆکی حکوومەتی هەرێم بکەم کە خۆی زۆر بەزدی متابعی ئەو بابەتەی دەکرد لە هەموو ڕێکەوەت و ئەوەی ئامادەکاری تەواوی بۆ بکەین دوای ئەوەی کە ئامادەکاری تەوامان بۆ کرد ئەمڕۆ لە کۆبنی ئەنجومی وەزیران ئەم بڕیارە گرنگەدرا ئەمەش سوود و تایبەتێکی زۆری هەیە بۆ شاری سۆران و شاری بابلێن قەزاکانی دەوروبەری و ناوچەکە بەگشتی ئەگەر ئێمە دەتوانین لە سێ خاڵ کۆی بکەینەوە کە چێ سوودمەندە و لە چوڕێکەوە سوودمەند دەبێتن بە پلەی یەکەم هاوڵاتیانی سۆران سوودمەند دەبن لەم بڕیارە گرنگە چونکە زۆربەی کارەکانیان زۆربەی ئەو کاری ڕۆژانەیان دەکەوێتە شاری سۆران ئەمەش ئاسانکارێکی زۆر بۆ خەڵکی سۆران و دەوروبەری دروست دەکات ئەوەی بە دەرەزە دوو دێتن کە یەکە ئیداریەکانی شاری سۆرانە ئەوان دەتوانن سوودمەند بن لەم بڕیارە چونکە زۆر ئێستا با بڵێن مرۆتیناتەکان زۆر بووە ئێستا ئێمە لە جاتی ئەوەی لە ئەم بەڕێوەبەرەتیانی ئەم قایمخامیەت کە نووسراو دەکەین بۆ پارێزگا لە ڕێگای پارێزگارشەوە بۆ دەستگا وەزارەتە پەیوەندیدارەکان یان هەمان بەڕێوەبەرەتیەکان بۆ بەڕێوەبەرەتە گشتەکان و لەوێش بۆ وەزارەتە پەیوەندیدارەکان و گەڕانەوەشان بە هەمان سلسلە ئەمە وا دەکاتن دوای ئەوەی کە پەیوەندیش ڕاستەوخۆ دەکرێتن لەگەر هەمان ئەو وەزارەتە پەیوەندیدارانە ئاسانکارێکی زۆر بۆ یەکە ئیداریەکانی شاری سۆران دروست دەکات و دەتوانین زیاتریش وەکو شۆڕکردنەوەی دەسەڵات دەتوانین ئێمە کاری باشتر بکەین و دەستمان زیاتر وەڵا بێتن بۆ ئەوەی زۆر لە کار و پرۆژەکان کە لە سنوور و دەوروبەری هەیە بتوانین جێبەجێ بکەین ئەوەی بە دەرەزە سێ باوڵێن کە ئەوانش سوودمەندن پارێزگای هەولێرە چونکە خۆتان نەزان پارێزگای هەولێر زۆر بەرفراوان بووە کار ئاسانیوان ئێستا ئێمە کە ئەو کاران دەکەین لە ڕێگای پارێزگاری هەولێرەوە ئەوانش کارەکانیان ئاسانتر دەبێت و بەڕێوەبەرەتە گشتەکانی ناو شاری هەولێرش ئەرکو کارەکانیان کەمتر دەبێتن بەوەی کە ئێمە بتوانین لە سۆران و ئەم کارانە ڕای بکەین بێ ئەوەی با سلسلی مرازعی با بڵێن پارێزگاری هەولێر و بەڕێوەبەرەتە گشتەکان بەڕێز موشیر ئێوارەت باش سوپاس بۆی کە ئامادە بووی لەگەڵمان دەمەوێت بە هەمان شێوە پیرۆزباییش لە بەڕێستان و خەڵکی ئەو ناوچانە بکەم بابزانم وەکۆی کە کاک هەڵگورد باسی ئەکات کە کێ سوودمەند دەبێت لەو بڕیارە بەڵام پێم خۆشە تۆ باسی ئەومان بۆ بکەی ئایا ئەم بڕیارە تا چەند ڕۆتینات کەم دەکاتەوە تا چەند ئەرکی هاوڵاتیان لە ڕووی ئیداریەوە ئاسان دەکات زۆر سپاس دەستپێکی پیرۆزباییە هەمی خەلکی دەبەرە زاخۆت کردن بۆ ئەوێ بڕیارە پیرۆز و گرنگ ئەوە ئەفریکە بڕیارە سەربەخۆکردنە ئیدارە زاخۆ هاتیە دان جێ دڵخۆشیە بێگومان ئەوەژی کە بەرچی ئۆفەرگرتنە خزمەت و خەباتە خەلکی دەبەرە زاخۆیە گشتی سلاو و ڕێز بۆ خێزانی شەهیدە بۆ ئەوە دەست کەفت و بەرهەمێ خوینە شەهیدانە ڕاستی ئەوە جێبەجێکردنە یا درست یا لامەرکەزیە ئیداریە ئەوە یاسا ژمارە سێ 2009 یا پارێزگایەت هەرێمە کوردستانیدا هاتیە بەرقرارکردنێ بۆ شۆڕکردنە دەستهەڵاتێت کارگێری و ئیداری بۆ یەکێ دیێت کارگێری بێگومان دەبەرەزە خۆژیک دیمفاکێ زۆرش ئەوێ بڕیاری ئێتە وەرگرتنێ چەند یەکەیەکیت کارگیری دێ ئێنە وەگرنێ وەکو قەزابینە باتیفا وەکو ناحیا بێگوڤا و ناحیا ئافگەنیێ و شروعی کارگیری بە دەبێتە ئەگەرێ شۆڕبینە دەسەڵاتە بۆ ئەوان یەکێت کارگیری و نێزیکبینە خەلکێل ناوەندێت بڕیارێ و کێمکردنە ڕۆتینێ برنگێکی کو خەلکێ ئەوان دەبەرە دێ نینەرەتیە یان دێ پشکداریێ بڕیاردانە ئیداریداکردن
و همی زنایت کارگری جی که یعنی هرکستان کارگری سر هندی ات کوکن اول دو تا اگر هندی کو گلک شیانت اکادمی بر هم بیند یکیت کارگریت دیر دست بگمان دورازا خوشی که چند ریوبری دی آستیوان کارگری ایتا بلند کرن او بله کاک مشیر با او بپرسین باب زنی استا آماده کاری کن کراوا پیشتر ایو چندان کوبونو تان کردوا و انجومنی وزیران امرو بریار گرنگا کی داوا باب زنین هنگاوی جیب جا کردنی ام بریار کی دست پیا که یا خود چند کاتی پیوستا تاکو بطلاوی اداره سربخوی زاخو و هم سورانیش دست بکن بکارو باری خویانو کارکانی هاولاتی هم بشیوی که آسان بره بکن هنگاویت یه پراکتیکی دوی پروسسه پشتی سردانا جنوب سروک حکمت آهر مکرسان و دور زاخو یه دست بکرین و کار پیویست یا حاطی انجام دان چند فرمانگه جی کاروان یه دی ماهی کاتی و که روبری ها پولیسین زاخو گراستاخو سرداری حولی گلداتی تکرنه و آست شاروانی زاخو حاطی برس کرنه و چار روبری جی که کاروان یه دی ماهی کاتی حاطی نپیش نیار کرن بو که ببینه روبری انگشتی بله زور باشا برای سالگور دمیو پرسیاری اوب کم لبرستان بو خوتان زانن لکابینه نوی حکومتی هرمی کردستان حکومتی هرمی کردستان زور پیداگری لسر پرسی چاکسازیه که کواتا پرسیارکی من امیه با اداره کردنی سر بخوی نوچه سوران تا چند دتوانن هاو کربن لو پروسه دا بو حکومتی هرمی کردستان واتا مبستم اویه که تواو همو دا سالاتکان کوتو تو جردستی خوتان و چاودیری خوتان بشیوی که گشتی بدل نیایوا خود آن زنن یعنی که امبریار دادریتن امل ناو او واقع اینه امل نزدیکترین ل ناو شاری سورانین امل توانین زیادتر کم و کره کم ببینینو درچی پیب کنینو هولی سر سر کردینم باب دین خو اول نکته اوی که امل ل رولی بابلین فرمانگو ده به که اداری کنی شاری هولی کم بکنوا بلام ل انزام ده امل کدنا او لو شونه داینه او شونه کش خوی بر فراوان بو نو سکه خو زور زور بر فراوان بو اما او کم کوریانه زیاتر د بین اما زیاتر د توانین په تایبتی لروی بابلن ام تاکس ازی بو نمونه اما لروی ملاکات او فرمانګان ک ملاکات یان زوره فرمانګی وه ملاکات کم اما اگر به معنی او د صلات الله استقامه بتن پیدا سنو بو بابته بکنو ام د صلات مان هبیتن بتوانین ریشی بخینوا او زیاتر کار اسانی مان بوده که زیاتر امارتوانین با بشوی چی ریکتر چون که وکو باسم کرده اگر بابل پیش ام بریاره اما دبه با بسوکترین بریار بگرینوا با حولی رو حولی رو اگه دار بکنو زاری و حولی رو لیجنه یک پیک بینه تو لیجنه سردانی ایران بکاتو چون که بابل او سلاتان ایرانانی اما سردانی حولی رو بکنو کبنوکان لحولی رو بکنو ایتر ام پروتیناتان او هموی که روزانه و هفتانه برومان بابرین دکیوت ارچی سرشان من اوان زور زور آسانتر ده بیتن بله. چون که نوچکه برفراوان بود تازه خوش لنمایش که اشارتت پیدا بطای باتی دوری سوران هر سوار قضایه که یعنی زور برفراوان بود زور گندو ناحیه لخود گرتنو مجمعه دانشتوانش یک زر زور بود بایا اما با اکدومی ایوه نوچه گشیاری خوششی لیه که زور بود امش بکو ایدارتو ناو بله ناوچه گشتیاری هه ناوچه چه بازرگانی بسوده ما دتوانین لزور بیوا بیکینا خاله چی نقطه سنوری استراتیجی با هر با هر لگل توی ابن المو دوا پرسیاره آراسته بکم کاتم زور کما باسی گشتیاری من کربه درفتی زانم بپرسم ایسا حکومت یاریمی کردستان هر لکو بنو که امرو یانده بر یاری اوی یانده و که تواو چاو دیری او گروپا گشتیاریانه بکن کدین نو هریمی کردستان نو چی سورانیش که بو خود تانزان نو چی که گشتیاری و گل یک شوینو جه گورگی خوشی لیه چون معامله لگل گشتیارانه اکن چون چاو دیری لگل گشتیارانه اکن پی من خوشه بکورتی اما من پی بلی تو دواتر دادگره مولای کاد مشیر بخود امین سودو گرتن لگشتیارم با او نو چیه اما هم لروی معامله کردن هم لروی جه بجه کردنی پروژه متکامل لم ناوچه اما است برنامه من بودانه و زور شونی
گەشتیاری زۆر دڵفێرمان هەیە لە سۆران ئێمە ئێستا بەرنامەمان بۆ داناوە بۆ ئەوەی بتوانین زیاتر سەرنجی گەشتیاران ڕابشێشین بە تایبەتی لە ناوچەکانی تری عێراق بۆ ئێرانەکە خۆشتان نەزانن ڕۆژانە ئەوانە سەردانی ئەم پشنانە دەکەن و بە بەرنامەیەک بتن کە بتوانین زیاتر بەڕێگایەکی ئەکادیمی ئێمە پێشوازی لەم گەشتیارانە بکەین شوێنی وایان بۆ دابین بکەین زیاتر سەردانی وڵاتانی سەردانی شوێنی دووتر بکەن سەردانی سپاس کاکەلگورد پەیامەکەت گەیشت کاک موشیر دوا پرسیارم بۆ بەڕێستان ئەوەیە پێم باشە باسی پرۆسی چاکسازیش بکەیتەوە بۆ من بزانین ئێوە چۆن هاوکار دەبن لە پرسی چاکسازیە بۆ حکوومەتی هەرێمی کوردستان کە پرسێکی گەلێک گرنگە بۆ کابینەی نوێ بله جبیر نکین کو اف پنگاوجی بشک شوی پرسا یا چاکسازی یا شورکردن دسالات کارگیری و اداری ات پیکر اداری حکمت و حکمرانی دا بگو من دکارتی کنن خواهه بد کو شروع یه چاپدیری یا کو رقابه و شیان بین هل سنگاندن و ترشیق پیکر اداری بتکرنه ام خواهد کار گیرن که جبیر نکین اف اداره کو پیشکفتن که اداریه کل هرم کردستان پنگاف بو هاتیه هاویتنه یا باش او کو یاسا جمارسی یا پارزگاه بیتا راست بکرنه بونده کو پال پشتی بلی پال پشتی یا اداری پال پشتی که یاسایی بو اوان اداره هبه و جروی چاودیری جی و بسر انجمنت پارزگاه آوانه زور سپاس بو هر یک لبرزان حال گود شیخ نجیب قایم قامی سوران هر وها برز مشیر محمد قایم قامی زخو کراسو خو لگل من بون